ئەوی کۆمەڵی مەدەنی کەرکووک با هاوکاری چەند ڕۆژنامەنووسێکی شارەکە لە کۆنگرێکی ڕۆژنامەوانیدا ناڕزایی خۆیان لە ئاشکەنجەدانی ئەحمەد سالاری تەمەن 7 ساڵان دەربڕی کە بەر لە چەند ڕۆژێک لەلایەن زردایک و باوکەوە بە درەنگدانەترین شێوە ئەشکەنجە درابوو. داوەشیان لە ئیدارەی پارێزگا و نووسینگەی مافی مرۆڤ و بەشی خوێندنی کوردی و یەکێتی مامۆستایان و دەستگاکانی ڕاگەیاندن و ڕێکخراوەکانی مافی مرۆڤ کرد لە ئازەم ڕەفتارە درەنگدانەیە بێدەنگ نەبن و باوکی ئەحمەد و باوەژنەکەی کە پیشەی مامۆستایا بە سزای یاسایی بگەێنن. لە پێناو ڕێگرتن لە دووبارە بوونەوەی حاڵەتەکانی توند و تیژی دژ بە منداڵان و دۆزینەوەی ئەو منداڵانەی ڕووبەڕووی ئەشکەنجە دەبنەوە داوا دەکەین. یەکەم، پێویستە بە هەموو شێوەیەک ڕێگری لە پەنابرنەبەر سوڵحی ئەشاعری بۆ پەردەپۆشکردنی ئەم دۆسیە بگیرێت. دووەم، داوا لە دادگا دەکەین بە پێی مادەکانی تایبەت بە شروع بالقتل دادگایی ئەو دایک و باوکە بکات، نەک هیچ مادەیەکی دیکە. سێیەم، بانگەشکردنی لێپرسراوانی پەروەردە لەلایەن ئەنجومەنی پارێزگاوە بۆ لێپرسینەوە لە دانیشتنێکی ئاشکرادا لە بەرامبەر ئەو کەمتەرخەمیانەی لە دۆسیەی خوشکی ئەحمەد و دەیان حاڵەتی دیکە هەیانە. چوارەم، پێویستە یەکێتی مامۆستایان مافی ئەندامێتی لەو مامۆستایە وەربگرێتەوە و ڕێشوێنی یاسایی بەرامبەر بە ناوبراو بگرێتە بەر. پێنجەم، لەسەر لایەنی پەیوەندیدار و دادگایە سیفەتی باوکایەتی لە تۆمەتبار باوکی ئەحمەد وەربگرێتەوە. ششەم، لەسەر وەزارەتی پەروەردەیە ناونیشانی مامۆستایی لەو مامۆستایە وەربگرێتەوە و بە هەموو جۆرێک لە سیستەم و دامەزراوەکانی پەروەردەی دوور بخاتەوە. مەبەستم دەنگی ڕێکخراوەکانی کۆمەڵی مەدەنی و ژمارەیەک لە کەسایەتی ڕۆژنامەنووس. بەڕاستی ئێمە بە هەموو شێوەیەك و ڕێکخراوەکانی کۆمەڵی مەدەنی لە کەرکووک دژ بە هەر پێشێلکاریەك ئەوە سینەوە بەرامبەر مافەکانی مناڵ، چونکە هەیزێبی مناڵ نەوەی دوا ڕۆژ و داهاتووی ئەم وڵاتەی ئێمەی بەدەستە. لەبەر ئەوە بە هەموو شێوەیەك دژی توند و تیژی ئەوە سینەوە و هیوادارین یاسا سەروەر بێ بە زووترین کات یاسا بڕیاری خۆی بدا بۆی بە توندی ڕووبەڕووی هەر پێشێلکاریە بینەوە بەرامبەر مافەکانی مرۆڤ بە تایبەتی مافەکانی مناڵ. بەڕێوەبەرایەتی بەرگری و شارستانی کەرکووک هەڵمەتێکی هۆشیارکردنەوەی لە خوێندنگەکانی شارەکە ئەنجامدا.